بەرە بەیانێکی زووە، هێشتا خەڵکی شار خەبەریان نەبووەتەوە. تەنها ئەوانە بەخەبەرن کە دەیانەوێت هەوایەکی پاک هەڵمژن و لە خەمی سەلامەتی تەندروستیاندان لە گەڕەکە جیاجیەکانی شارەوە. ئەوانەی کە ئارەزووی گەشتێکی شاخەوانی دەکەن لەم بەیانیە زووەدا لە شوێنی مەبەست کۆ دەبنەوە. ئەمە کەیبین هەموو شاخەوانی کوردستانە، کوردستانی بڵێن عێراق و دەرەوەی عێراقیشی تایە، لە کۆمەڵی گرووپ پێک هاتووە، لە چەمچەماڵ هاتوون، لە هەڵەبجه هاتوون، لە هەولێر هاتوون، لە دۆک هاتوون، لە ئێران هاتوون، لە تورکیا هاتوون. بەڕاستی ئێمە مەبەستمان بوو ئەم فستیڤاڵە بکەین. بەڕاستی ناساندنی هەموو شاخەوانانی کوردستانە، دەرەوەی کوردستانە، بڵێن ناو کوردستانە یەکتر بناسین، لەبەر ئەوەی شاخەوانی وەرزشێکی تازە بە نسبەت کوردستانی ئێمەوە. نزیکەی 3 ساڵە کە ئێمە دەستمان کردووە بەم کارە. پێک هاتووە لە کۆمەڵی گەنجمان هەیە، کۆمەڵی ژنان، بڵێن کۆمەڵی ژنانی چالاکمان هەیە کە سەرەکەون. بە نسبەت فستیڤاڵی ئەمڕۆمان، ئێمە بەرەو سلسلەی شاخەکانی پیرەمەگرون ئەڕۆین. کۆمەڵی سلسلەیە زنجیرە شاخەکانی پیرەمەگرونە. ئەرتیفاعی شاخی پیرەمەگرون خۆی 2600 ئەرتیفاعی شاخەکەمان. بە پشتیوانی خوا لە سەعات 7 ڕێک ئێمە بەرەکەوین بەرەو زنجیرەی شاخەکانی پیرەمەگرون. گرووپێکی شاخەوانی شاخەوانانی شارەکانی سنە و بۆکان و هەولێر و سلێمانی و هەڵەبجەی کۆ کردووەتەوە و دەیانەوێت فستیڤاڵێک ئەنجام بدەن. من سیروانی ئەحمەدیم، سکرێتری ئەنجومەنی شاخەوانی پارێزگای کوردستانی ئێران. بە داوەتی ئەنجومەنی شاخەوانی سلێمانیە بۆ دەرفەتی ئەومانە بوو کە لە سعودی پیرەمەگرون لە خەمەتانابی. ئێمە تازە ئاشنا بووین تەکە ئەنجومەنی شاخەوانی سلێمانی. ئەڵبەتە دۆستانی دیکە ساڵانی پێشوو هاتوون و یەک دوو دەورە ئەزموونیشیان بۆیان دانابوو لێرە، وەلێ بەداخەوە ئەو جۆرە کە ئێمە ئینتزارمان بوو ئاکادمی کاریان نەکردووە و ئێستا لە سەرەتای ڕێگەن. بەڵام لە سنا و لە ئێران کوونەوەردی پلەیەکی زۆربانی هەست لە دنیا. هەر ئەو جۆرە کە ئەزانن ئێمە منتەقەیمان هەست بە ناو هیمالیا، 14 قلەی لووتکەی 8000 مەتریمان هەیە کە ئێرانیەکان بەس بە 10 جار لەسەر ئەو لووتکەی هیمالیا و 8000یانە کاریان کردووە. مناقصن لە هەموو کەسێک باشترە کە ئەوە هەرکەسێ بگەڕە قاندا دەکەن سەر ئەو شاخەی وەکو لە دوختەری باشتریەکە. هەموو زۆر زۆر باشە، بەستی خۆی زەلاممان زۆر شۆی بۆ شاخەی هاتووتە خواری. بەڵام ئێستا گەنج نەماوە، پیر نەماوە، بەهۆی ئەم هینەوە تەواو ماشەڵا تۆ تەمەنێکی باشە کردووە. تا ئەسان نەخۆشی شتەی توش بووی بە حەیاتی نەخۆشی نەدیوە، نەخۆشی نەوەدا نەشەکرم بۆ نەیچم بووە. شاخەوانانی کوردستانیش لەم قاعدە مستەسنانەون و ئێمە پێمان خۆشە کە ئەم ئەرتباتە زۆرتر بکەینەوە و ئەو فێرکاریانەی کە ئەزانین فێری ئەم لایچی بکەین. وەڵاهی ئێمە لە ئێرانە هەر ئەزموونێکمان پلەیەکی هەیە، یعنی تۆ ئەبێ ئبتدا بیت مەدارێکی کوهپەیمایی، بعد بەردنەوەردی، بعد ساهۆنلەوەردی، بەرف، ئەوانە فێر بیت و ئەبێ ئێوەش ئەو سیستمە پیادەکەن. ئێمە مدەڕسانی پلەبەرزی ئێران لە کشۆرانی وەکو فەرانسا و سوئیس و ئوتریش دۆرەیان دیوە کە ئێستا تێنەوە ئێران بە ئێسلا فێری ئێمە دەکەن و ئێوەش ئەبێ لە ئێران فێر بن جا بە پلانی بەرسەر بگەین و لە نەهایەتە ئەگەر علم تێکەڵاوی ئەم وەرزشە نەوێ شاخەوانیش خۆی وەرزشێکە بە نەوەیەکی، ئەگەر تێکەڵاوی نەوێ قەد ناتانن دەستاوەردی گەورەتان بێ. ئێستا من پێم وابێ لە کشوەری عێراق بەرزترین لووتکە 3001 مەتریەتی، بەس ئێوە ئەبێ ئامشوی کێوانی دی بکەن لە ئێران 5671 ئەڵبەتە لە هیمالیا ئەبێتە 8000. ئێوە حتمەن ئەبێ ئەم ئەزموونانە، ئەم ڕاهێنانە فێر ببن و ئامشوی هیمالیا بکەن. ئەو ئانە ئێوەش ئەتانن وەکو ئێران لە منتەقە لەلایەن کشوەرانی دیکە قسە و باسێکتان بێت لەلایەن شاخەوانیەوە. مەبەستیشیانە
با گشتێکی شاخەوانی بۆ سەر شاخی پیرە مەگرون سەرکەون. هەروەکو چۆن دەوترێت ڕێگای هەزاران میل سەرەتاکەی بە هەنگاوێک دەست پێ دەکات. وردە وردە شاخەوانەکان ڕیزەکەیان ڕێک دەکەن و هەنگاوی یەکەمیان هەڵدەنێن. کاتژمێر 7:55 دەقەیە لە دوای وەرگرتنی ڕێنماییەکان لەلایەن ڕاهێنەر و پسپۆڕانی باری شاخەوانیەوە گروپەکە لە باکووری گوندی سووسێوە بەڕێ دەکەون. ئامانجی گروپەکە لە شتاغیە و وەرزشێکی تەواو هەروەها گرنگتر لەوەش سەرکەوتن بەسەر شاخەکە و گەڕانەوەش بە سەلامەتی. ئێستا گروپەکە هەنگاوەکانیان خێراتر دەکەن بۆ ئەوەی ئەم ڕیزەی کە بڕیارە دروست بکرێت بەڕێ بکرێت و بەرەو سەرەوەی شاخەکە بەڕێ دەکەون. ئەم ڕیزە دوور و درێژەی شاخەوانەکان لە 135 شاخەوان پێکهاتووە. وردە وردە هەنگاوەکانیان دەنێن و بەرەو لووتکەی چیاکە سەر دەکەون. ڕاهێنەران و سەرپەرشتیارانی یەکێتی شاخەوانانی سلێمانی ئامۆژگاری دەدەنە شاخەوانەکان کە تەنها ئارەزووی سەرکەوتن بەسەر شاخ و توانای جەستەیی بەس نییە. بەڵکو دەبێت کەسی شاخەوان شارەزایی تەواوی ئەو شوێنانەی هەبێت کە بۆی دەڕوات و دەبێت ڕەچاوی بنەماکانی سەلامەتی خۆراک و تەندروستیشی بکات. هەروەها سەرجەم ئەو جلوبەرگ و پێداویستیانەی کە پێویستە بۆ چوونە سەر شاخ لەگەڵ خۆیدا هەڵی بگرێت. من هەژار عومەر قادر بەرپرسی تیمی پزیشکی سەنتەری بارزان بۆ ژینگە پارێزی و شاخەوانی لە هەولێرەوە هاتین. داوەندنامەمان بۆ هات لەلایەن یەکێتی شاخەوانانی سلێمانی. ئیتر بەڕاستی گەشتێکی زۆر زۆر خۆشە. هیوادارم هەموو خەلکانەی کە لە ماڵەوە دانیشتن ئیتر بەسە با دەست پێ بکەن، ڕۆژانە وەرزش بکەن و وەرزشی ئەو وەرزشانەی کە زۆر زۆر سوودی هەیە، وەرزشی مەلەوانی، ڕاکردن، ڕۆیشتن. ئێمە وەرزش شاخەوانیمان هەڵبژاردووە، چونکە وەرزش شاخەوانی یەک لە وەرزشانەیە کە دوورت دەکاتەوە لە هەموو نەخۆشیانەی نەخۆشیە درێژخایەنەکان، وەک بۆ نمونە فشاری خوێن، نەخۆشیەکانی دڵ و هەروەها سیستی ماسوکەکانت. داواکارم، هیوادارم هەموو ئەو براخۆشەویستانەی، هەموو ئەو برادرانەی کە ئێستا بەبەردەوام ڕۆژانە حەب دەخۆن و داو دەرمان دەخۆن، تکایە لەم ژەهرە دوورکەونەوە دەست بکەن، ڕوو لە شاخە جوانەکانی کوردستان بکەن. بەڕاستی کوردستانی خۆشەویستمان زۆر زۆر دەوڵەمەندە لەم شوێنە خۆشانە. پێویستە خواردنەکان کەمیە نەبێ، یعنی تۆ تەنها یەک جۆر زۆر نەخۆیت، پێویستە جۆری بی، یعنی بۆ نمونە جوێس شتێکی زۆر زۆر باشە، خورما، هەلوا، شیرنەکان ئەوە قوتت دەدات، هەیە کالۆریەکی زیادی تێدایە، تۆ لەبەرەوەی لەم ڕێگایەدا کالۆریەکی زیاد دەسووتێنی، ماندوو دەبی، بۆیە پێویستە تایز بکە. لە هەمان کات ئاویش پێویستە، چونکە تۆ ئارەقە دەکەی لەبەر دابەزینی فشاری خوێنت، فشاری خوێن دەبی تۆ ئاو بخۆی. ئەو شتانە زۆر باشە تا پێت بکرێ گەنم نەخۆیت، یعنی گەنم. داواکارم لە هەموو جێگران و خۆشەویستان و هاوڕێیان خۆشەویستم دوورکەونەوە لەم سێ شتە: خوێ، شەکر، برنج. پێیان دەوترێ ژەهرە سپیەکان، تکایە لێی دوورکەونەوە. بەڵێ 35 دەقە لە گەشتەکەتان بەردەوامن. تاکو ئێستا هەست بە هیلاکی و ماندووبوون دەکەیت؟ نە، هەست بە خۆشێکی زۆرەکەین، هیچ هیلاک نین، گەشتێکی زۆر خۆشە. چاوەڕێکن بە هەمان ئینێرژی و توانەوە بگەنەوە لووتکەی شاخەکە؟ ئیشەڵا، بە هەمان شێواگەینە لووتکە و بە هەمان شێوژێینەوە خوارەوانێ. لە ڕاستی ئێمە گەشتەکەمان ئەمە یەکەم گەشتمان نییە، تقریبن چەند ساڵێکە مەخەریکی ئەم گەشتانەین، خۆمان لە یەکێتی شاخەوانی کوردستانە بینیوەتەوە
و هستش به هیلاچی نگین ولو من تمنی کشم هیا بلام سرطای گشتکمان لگوندی سوسی او بو اما تقریبا اما چوارم جارم من گشتکم با ایهر ایسا زور من ماوا ایسا گین برزایی بانو لیو شو بو پلی علی لیو شو بو اشکوتی کویان جا به نسبت گشتو گشتکان من زور خوشه فرقی نیه چه پیاو چه جن من داول همو حالات یعنکم که ام کلتور جوانه لای خویان بهل نو شته کی زور باشه بو تندرستی بو همو نخوشیک ماوی کاجمیره کلا گشت کما بر دوامین هاوری لگل شا خوانه کان بو برزایی 1900 متر برز دبینوا سرکوتن بسر شاخک دا کلوت ککی 1900 متر برزه بو کسانه کی وکو ایما که پیشتر شاخوانی ما نکردوا کارکی استمو دجواره هر بو ایما تانا و راسی ریا کجناتوین بلام لیستا دا هز بمان دوبونه کی زور دکین بلام املا شاخوانه کن پیشوانه بوتوا اوان تاکو ایستاش دلن هشتا و بزو توانه کی باشیان تدایو دتوانن بمان دوبونه کی کم بگن او امانجی که خویان مبسیانه اما با هاوکاری ما مصاحیوا ما مصاحی زنکو لیر آمادین زور سپاس کن با هاوکاری کردن من و تا ایسا زور باش من هینا و کشگی زور خوش بوا لخوا بزیابی همو من سلامتی محمد جان تمانية سنة تو نصف لقل شيء عتي بوي ركعتي سر كوتن دايكم تاسنة معنو بوي وعزو معنو بوي زنکو سلیمانی گشت شاخوانی سی ساله داخلی پروگرام ها که ببینید پروگرام ها کنید زور به داخل هر چند سالی یک روزه بس ولی هم یه ما بشیوی پراکتیکی و تیوری شر باز یکن توانی اومانه سال به سال باشتر بوا به طبیعتی امسال برنامه زور باش مندانه و برنامه زور پختو رکوپیک مندانه و انشاءالله لخلالی ام یک دو هفته انجام میدهیم بخوش حالی و یکیتی شاخوانی سلیمانی دعوتنامه که عراسای کلیش کرد زور سپاس بر راگری کلیش و سر جمع مساین و خنکاران ایم اتوانی من بچه لوچوار ما مسال خنکار و بجدار بینم رو شوینده سشمان دیارا یعنی خوی بتوینه توید ایم کات درز خیرین چی تیوری بیا چی پراکتیکی تقریبا لشوینه که داخراوی یعنی پیوست خنکار بیا تا دروا لناحی گورنی آوهوا یکی پاک سروشتی دوره کویته لزور مشاکل یعنی هر اونی امر کار لپول یعنی محاضره بی بسینو بدرزو پیوسته یعنی خوزګه یعنی مانگی جاری هفته جاری هیچ نوای خنکار من بیا نه ته درو لناین جسته یکه او هر سو دی زور زوره استفاده زور پیګین للی بتایبتی ام کالج پروردی ورزشین پیش ما بلیاقه هيا لیره هتا او خنکار کنیت یره د بوی درنا کوي کوا گرنگی موانه لکوی یعنی لدوای ورگتنی پشوی که کرد لیست دا گروپ 135 کسی که شاخوانان یه رمی کردوستان لگشتکیان بردوام نو برو خوناقی دومی گشتکیان دارون که اویش گشتن با لوتکی چی های پیر مگرون بگو من همو او بشدار بوانی که لشاخ روی که دا هاوره من بون توانا کانیان چون یک نبو بشکیان به های گرفتی تندروسی و لگشتکی دا بجه منو بشکی دیگه شان به هوی نبونی توانای جسته انوا لانیوی ردا شویان ورگتو گرانوا بنکی سرکی گشتا کمان ام خاتون آزانم
باری تندرستی توزک تیخ چوه بله چون توزک هستی به بیتاقتی کرد معیده تیه کلاو بو هیتر همش کرستی پیویست من پیه پیش هموشتا گوشتانه که دیکن دبی امن دلنیا بین لا دلی لامان کاد لا شاری خوینی و هر واقع اگر استان پیویستی به شکره بی فحص شکره شبو دکین دبی کنترلش عامی بود که این بالام پیداسی زیاد خوی مندی کردو، شقایق زیاد هایش تو، پرسی توزک لدانی دلی توزک زیادی کردو، استا تعریق اگر دقیق سر حد دکا چه شی نامینی، انشالله از مشکل اگنیا. زود باش. خاطر نیست آتن توی سیزونه. باشم سپاس. نشید. بر دوام دوید. اکید. هرچون هر بر دوام بین تا. لخواب زبل یا قمان باشه هموی کاتک باز روشتوا بسلامتی هیچ کشیک من نیا یعنی همانا یعنی درجه اولایه چون بلیم نمبر وانه زور سودم لبینی و هسته کم لشم زور ساقه پیشتر زور نخوش بوم بلا نسه هسته کم دکتور کم یعنی دکتوری چه عالمیه ام شاخه بود بو همو کسی بو کسی که بیه ریازه بکاتو گشت که بشاخه کانه براستی زور زور استفاده هیا هیوادارم او کسانی که لما لون همو دست کن بر ریازه بینه دروا لنه خوشی رزگاریانه بیت من وک اندامی شدی شاخوانی سلیمانی نزیکی چوار مانگ سه مانگ با چوار مانگ به اندام لام گروپه با خوش حالی و تاست و نیتوانی بهتون باش داریم کرد ولی گلیانه و لیر شو به خیرات نیم میوانه بر رزگانه کم کل هولی رو غلب جو کمال قضای دوروبری شهر سلیمانی و هاتون پیمایل دوه کی شو هاتون سپاس با کانال جوانکی جناب تان کانالی پیام بخیر بیم سر شوان وکو استفاده زور استفاده ملي کردو من پيشتر ياري ترم کردو جولاو ما بس نو كه عزلم جولانو اسه جو كو اندام گلم گروپا زور كاد لگل انام يعني زور زور استفاده ملي کردو و كو جستا و كو عزلا و كو مشك امو خو یکیتی شاخوانی سلیمانی سرت از خوشی تان لیکن ارک تان که شاخواتون لگل مانا بو ام استیفالا اما ارک من اویه که بتوانین اوانی که یکم جاریانا بلین تجربه شاخیانیه رن ما یان بکین اگه داری خوان بن اگه داری کسانی دوانا و بن کل دوانا و رن اگه داری او شنانا بن او بردانی که قاچی خانه سر لبروی اگر بردکت جگیر نبیت لوانی بکوی تخواره و کسانی دوی خوی عزید بایان کارساتی که ناخوش رو بالا گشتکه مرک من اویه و بلین ربریش من لگل آیا لپیش جماعت و اروات خری که لسکی شاخه کنزی که بینه و لبش سر وانی که لیمه بتواناتر بون استا دانشونو با دم گورانی بتنی شوازاری هورامی و استراحت و کاتکانی هم برای دبن اما ل دوتکه شاخه کنزی که بینه و بریار کاشمیر دوانزه ری روشنکه کتایی بیت و پی پلانی آمدکارانی ری روشنو ویسی بالکه کاشمیر دوانزه دگن او خالی که مبست یعنه من بدل لوی که اکتری سینما شانوم ورزشکاریشم ورزش شاخوانی اکم ورزشی لجوانیش اکم و راهنری لجوانیش اکم شاخوانی ورزشی که تازه لسلیمانیه و زیادتر لولاتانی غربی ولاتانی اروپا و بتایبتی لایرانیشا پری پیراوه ام ورزشی ورزشی که سه خالی گرینجی هیا یکمیان دابزینی چیشا زور لگل مانا بو زختی هبو شکری هبو که بردوان بو لگل مانا خوشبختانه باش بو اما وکو دابزینی کشو وکو لشکر رکا اداتی و درونین هبو
نخوشی درونی هب و که هاتو لگل ایما ام طبیعتی بینی و ام دمو چوانی بینی و قصه خوشمان کردو و بردو مانت سر با برنامه امانه آسودهی چی یاو با درونی اما خالکی تر خالکی تریان اویه ورزش شاخوانی بدل لورزشکانی تر ورزش هیه بس تایبتا با پیوانی ها تایبتا بجنان ام ورزش شاخوانی ورزش که خدمت به انسانی دکا بدل لجاوازی رگز بدل لتمنکان سودی که زور باشی هیا و دعواج کم لدانشتوانی سلیمانی و همو کردوسان که بین بشداری بکن لورزش شاخوانی که تو یک هفته دانشی ام همو خواردنه اخوی کالوری لشتاکو بیتا و چوری لشتاکو بیتا و روشی جمعه جسی با سیران دا انشی اونی تر اخوی اما باش نیه من نالم سیران بکره بلا ام اون روشی که ترخان کرا و با شاخوانی مفروض خلق بی بشداری پی هستر که با ام شاخه هوایی که پاک حال مجه من سلیمانی دست من پیکر هاتی نه اودیه که پشانی برست من داره اودیو سر کوتین تا ایرا تقریبا ایرا لود کنیه بالام زنجیره شاخی پیر مگرونا 1800 متره لود که کلا پشت من ویا 2600 حاو متره و کوب برست مود اما هفته آن منه یا تمرینی شوانش منه یا لهایینا هفته سه شو منه یا یعنی لهواری شهر یعنی پرچه آزادیا هر کسی یک بیه بیت ناو گروپا که منو گروپا که یه معایلیه هر کسی یک دیگه نصر چاو من ولی برستانی مروهاتونه و بینیو تانه گشتی که زور خوش بود روشی که خوش و الحمدلله اینجا او گشتانی که ما اکلن روشی جمعه شایه جمعه نیش دوام نیه دایره کان دوامی نیه جمعه نیه مهمو من زور من موظفین لجمعه نا کاتی که باش من هیا اتوانین بین با امشوینانه و گشتکین گشتی دروی شهر من روزانی جمعه نه گشتی نو شهرش من بلین تمرین یکانی تر من لشوانه بزوری یعن لخود لیوارانه کیچ کاتیک لدوام نگری و همو کسی کش اتوانی بشدار بید لهمو چی نو توجه که دیار گروپی شاغروی ارامی حلبجا یکی کلو گروپانی که بون زیکی چوار ساله به فرمی لرگای رخرا و نه حکمکانی هرمی کلسان و مولاتی فرمی ورگرتو کسر به رخراوی ارامی حلبجا با پاراستی مرو بوجنگا با ماوی دوان ساله ایم بردوامی لشاغروی خو من وکو گروپا کمان با هاوکاری او خوشویسانه که هاوکار مانن سر جم نوچکانی دبری هورامان و نوچکانی حلبجا ایم گرامین چونه تا دربانی خان چونه تا نوچکانی تر بتابتی وکو سلیمانی و پیرمگرون و چند شوینه کی تریش تا استا که وکو گروپی شاغروی ارامی حلبجا نزدیکی چل شاغروی من انجام داو هند جار وکو مانو ماینه تو شویش ماینه تو امان جیم لم شاغروی استا امرو هاتون لگل گروپی یکیتی شاخوانانی سلیمانی خوشبختانه پیکه و هم وکو ناسانی که زیادتر و تعریفی که زیادتر بتوانین ام نریتا یعنی زیادتر پرپی بین و بکنه کلتوری یعنی چون که شاغروی خوی بخوی دیستان و ستایلی که مدرنی استایی که لعالم ایشی لسه اکره لپینا و بده زینانی تندرستی که باشتر و ادایی که باشتر چون الان مطمئنی که باشتر لسر جم که اکانی جیانا انسان کسی که سرکوتو بین فلسفه شاغروی براسی اصلا بخال دو خال باز نکره اوی که بیا تیب گل فلسفه شاغروی معنای وقتی گشتن ل خودی زجینگ خودی سروش کاتی که انسان یه تدر و فریج بیته و بدال وی که تازه بیته و سلن وی اکو نظامی کامپیوتر چون انسان ابدیت بیته و سلن وی ورژنی تازه بود داین نوتا دوایی بهمان شو او که سل سرجم خمو لودو سری سکانی رابر دو اوی که لمال ول اسنای وظیفه ل دایر ل هر شوی نپیشه که کهیتی داین یه تشخ و لقل دست جمعی لقل گروپ که لقل سرجم او چون توی جا کنکت که تعامل کار سکوت که ابیت چون الی دیسانه اسلوب کی تازه نریت کی تازه کای کی تازه نفس کی تازه تر احیاء بیتو یعنی سل نو سکسی جنگا کا هست کا ام جنگا پیک ولا قل سرجم ام گجوگیا و روکانه و جنگا اندروس کردوا د فلسفه کی تری اوه که انسان تیگا کا به همیشه انسان اجلس خوشویستی جام کا یک تر قبول کردن و کو شون سرجم رنگ کان که هیا لنا شاخ سروش تا سروش رنگین کردوا به همو هوراز نشیو هلبز دابزینه و به همو کان زکان و معادن کان او کا ایم انسانش که پیگاه توی سرجم او پیگاه
دەگاتە سروشتین جیان بینەوە ئەبێ وەکو ژینگە وەکو سروشت وەکو ئەم تەبیعەت و فەزایە بیر بکەینەوە ئایدیامان بگۆڕین چیتر هەمیشە بە یەکەوە بین هەماهەنگ بین لە بۆ سەرخستن و پێشخستنی وڵات لە سەر جەمکایەکانی ژیانە ئامانجی گەشتەکەمان گەیشتنمانە بە خاڵی مەبەست و گەڕانەوەمانە بە سەلامەتی بەڵام بە پێچەوانەی سەرکەوتنەوە ڕاهێنەرانی گروپەکە هاتنە خوارەوە لەسەر بەرزایی چیاکە بە قورستر دەزان و داوا لە شاخەوانەکان دەکەن بە وریاییەکی زۆرەوە هەنگاوەکانیان هەڵبنێن دوازار گەشتە ئەو لووتکەی کە دیاری کرابوو لە ئێستا هەستت چۆنە هەستم زۆر باشە و هەست بە جەوێکی زۆر خۆش ئەەکەم زۆر نەشاتێکی باشم هەیە لە خوا بزیابێ زۆر ئیسراحەتم کە سەرکەوتم ئەو هەموو سروشتە جوانە لەبەردەم تا هەموو شتێکی بیرەبا سوودی شاهڕەوی یەکەم سوودی ئەوەیە کە پێویستمان بە دکتۆر نیە من سێ ڕۆژ پێ ئێستا هەرکو چێکێکی خۆم چۆم لای دکتۆر ناسراوە ئیزانی بتی بەرداوتم بەردەوامم یەک حاڵەتی پسکۆلەی خۆم بۆ باس کرد هەی جنیا مادام بەردەوام هیچ پێویستی بە هیچ شتێک نییە فەڵسی کۆلسترۆڵی بۆ کردم چوار خاڵ لە بیعەکەی زیادبوو وتی ئەگەر ئەو وەرزشە نەکردایە ئێستا لە 350 تێپەڕین لە 400 تێپەڕین قسە چیە بۆ هاوڵاتیانی لە ماڵەوە داشتن و بەشداری ئەم جۆرە شاهڕەویان من پێم خۆشە هەموو هاوڵاتیەک بە خوشکان و بە برایانەوە واز لە دانیشتنی بەر تەلەڤیزیۆن و هەڵقەکان بێنن ڕۆژانی پشووی خۆیان بەرهەمبێن بۆ ئەم گەشتانە ئیسفادە لەم گەشتانە بکەن شاخەوانی سلێمانی ئەم گەشتە وەرزشەی کردووە بۆ ئەم گروپانە بە تایبەتی هەمومان کۆ کردو نەتەوانێت گەشتونەتە زنجێرە چیاکانی شاخەکانی پیرەمەگرون و بە سەرکەوتووی شکر ئەلحەمدوللا بێ کێشە و مشکیلە بە تەندروستێکی باشەوە گەشتونەکە ئێرە و ئێستاش ئامانجمان ئەوەیە هاوڕێیان بگەێنینەوە خوارەوانی ئینشاڵا بە سەلامەتی و لەوێش خوانێکی نیوەڕۆ ئامادەکراوە بۆیان وەڵا لەلایەنی ڕۆحی و دەروونیەوە یعنی لە سەدا سەد بۆ مرۆڤ سوودی هەیە لە سەدا سەد بۆ وەرزشکردن ینی وەرزشکردن زۆر زۆر بەسوودە بۆ مرۆڤ لایانی جەستەییش و بڵین نەخۆشیەکانیش ینی چارەسەرێکە زۆر زۆر باشە ئەویش ئەمجار لە لایانی زەعیفیشەوە ئەوش ینی هەوڵێکمان پێدا ینی زۆر زۆر کێشمان دابەزیوە بەڕاستی هەموو ئەو ئەندامانی کە هاتوونەتە ناو ئەم گروپەوە بەڕاستی هەمووییان کێشیان زۆر بووە ئێستا کێشیان زۆر زۆر دابەزیوە گروپێکمان دعوت کردووە لە سنەوە دوو کەساتون لە بۆکانەوە دوو کەسی زۆر بەڕێساتون میوانمانن لە هەولێرەوە بانگمان کردوون لە کۆیە بانگمان کردوون لە پێنجێن و هەر بانگمان کردوون دەستخۆشیان لەکەین هەمویان هاتوون بە خێر بێن سەر چاومان پێویستی شاخەوانی جلوبەرگی شاخەوانی جودایە جیایە بارتۆمە ئەمێکە بە دەستمانێت ئەمێک ئەوکو بچانیان بارتۆمی پێوەزیێ گێتە بەکات دێت بۆ دەرەوە لە کاتی مەسەی بۆ مارە مێرو ئوشتانی بووی بۆ پارێت ئوشتانە جلوبەرگی شاخەوانی جلوبەرگی تایبەتە بۆ هەم بۆ هاین هەم بۆ زستانیش مەسەن لە هاویشا ئەوزێ کە لە بەرمادان زۆر عرەق نەکاتەوە زستانیشا زۆر سەرمامان نابێتی ئەبێ ئەو شتایە کە هەمانە مەسەن جیازی ئەمانەمە پێ بووی سەلامەتێتی پار مەسەن لە دوا بزانانی چێ لە دوای ئاگامەلی بێ چێ لە پێشەوە ڕۆشتووە لەچ ڕۆش ئاگامەل شەکانی بێ جا ئاینەتی شاخەوانی هەیە بێ ئەوە زەرورە هەبێ لە کاتی شاخە شەفە زۆر زەرورە لە تایبەتی لە فەسڵەیە بۆ هاوین لەبەر خۆرە تاوشتیوە جا خوار نیشکای هێنینەمە زیاتر میوە هات مەسەن مۆس پرتەقاڵ سێو لیمۆ دایم ئەو یعنی لیمۆی تێ دەکەین ئەو لیمۆیە ئیسفادی دیەکەینەوە لە کاتێک کە عرق دەکەینەوانێ ئیسفادە لەو لیمۆیەکەی کە لەناو ئاوەکەی خۆینەوانێ جا دوای ئەوانی خواردنەکانمان شتی بەسیت یعنی هیچ شتی کورس ناخۆینە من لەسەر شاخ کەین لەسەر ئەلوانی لەفەیەک ئەگەری خوارد لەفەیەکی مەسەل هێرکەیەکە پەنیرێکە شتی ئوشتانی یعنی شتی تەبیعیش دەخۆینە بە زیاتر ئەوێ کە چینە خوارد لە خوارەوە بۆ تێ گۆشی خۆشی کە شتی خوارد لە پێویستە پرۆتین خۆی بۆی کە تاویزی ئەو
کار او هلاکی بکه کدو تر تعریز اگر خواهی من تعریز اگر تو زکر نخته پروتین خواهی اگر گوش بیاد چیش پروتین کاره اینجا دوی اوش او ضرورتینش تا بو شاخوان این پیویسته همون شاخوانی که سر و بلانی که ما دو لیتر با دو سی لیتر ایو پیو بخود بکایبتی لحایونا زستان مشکل نیست زستان با دو لیتر او لوانی بریس نیو او کافیه بی این پیو جایفتیم با چی شاخی از های جاگه داره که نویمه حالا این چی ما فلان شویم بایی بزن که مثلا این گروپ ها چی با فلان شاخ اگر یه منه اونده جهر لوانی از هایشون رگه منه با امنیتی خوما. جلیل فتح اندامی یکیتی شاخوانی سلیمانی ماوی دو سال لگلام گروپه هم گروپه که من پیگه هاتوه لچن اندامی که عزیز و خوشویز لکران و لکچان به جوازی و خوش کبرا دین او چیانه که خو من مبسمانه گشتن بلوتکه طبعا تامو چیجه که به حد خوشی هیا وکو اوایتو هاولی شتیگ بیت و سرانجام به دستی بینی چه خوشی اگه گشتن به لطکه چی اکنیش لی ام او خوشی اگه اینه به گشتی لی ناوی که تی تقریبا شاخوانی سلیمانی تقریبا شو خیزانی که تیه چون که اکثریت ما کنید خیزانگان ما لگل خو ما نهینین او خوشکانی تیریش که لگل ام این فرقی نی هر خوشکی ایمن کسی ایمن چاوی ایمن و که هاتی نشاخ هنی عادت و عرفی شهر هی لایه بین یین تکل بین لگل سروشت لگل سروشت آش ده بین و جاره گیتر او جوانیانه هنی نبرچای خو من که لسروشت ها هیا او شنانی که خواهند بو ایمید خلقاندو لم ولاته بطایبتی لکردستان بطایبتیش لسنوری پارزگاه سلیمانی که یین همو من وکو یک خیزانین و وکو یک خیزان تعامل لکن وکو خیزانی شکر رینو وک پلانیان بودان ابو گروپ شاق رویه که لکاجمیر دوانزه تاوده گشن او خالی که لچن روژی رابردو دا پلانیان بودان ابو لیستاش دا لدوی گیشن بلود که گروپ شاق رویه کن برو بنکی سرکی دگر رنوا که لگوندی سوسیا من انوار حسن دولمری برای بری سنتری بارزان بوجنگ پارزی و شاخوانی دیار هماهنگی من هلا بین رخراوکانی شاخوانی لگل رخراوی شاخوانی یکتی شاخوانی سلیمانی برای حاج حسن که دعوت کراین لم گشته بو سیای پیر مگروم بشدار بی که لشاخ روی که ده هاوره منن لسرجم چین و تویش جوازه کنی کمالگاه پیگاتون تنانت هندکشیان لنخوشخانه یوا که تایبته به چاره سر کدنی نخوشی کنی شهر پنجه وکو چاره سر اکی ورزشی لگل منده بشدارن بله ازو راسته من یکی کملو کسانی که لخوشخانه یوا بردوام چاره سر مرگلتو و لازال هر وریشی اگرم لنحی نفسی و بله ازو راسته اما استفاده کی زوره کن مرتاح بین که این دروا کمال خمو به طاقت یکان من بیره چه توانیا و حس با احسودهی اگه کن و زوریش به من خوشه اما کمال کسین
علاقاتێکی ئیجتیماعی بتۆمان پێیا کردووە. هەمومان لە معاناتی یەکتر شارەزا بووین، کەسب سپۆرمان لەگەڵایە. کاتژمێر 3:20 خولەکی پاش نیوەڕۆیە شاخەوانەکان گەشتنە خاڵی یەکەم، ئەو خاڵی کە یەکەم هەنگاویان لێوە هەڵنا. ئێستا لە دوای خواردنی نانی نیوەڕۆ و پشوو وەرگرتنێک کۆتایی بە گەشتەکەیان دەهێنن. ئێمەش لە کۆتاییدا دەڵێین بۆ ئەوەی لەگەڵ دیمەنی جوانی سروشتی کوردستان و ئاو هەوا سازگارەکەیدا بەردەوام بژیت، شاخەوانی بکە.